مەریوان یەکێک لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستانە کە لە باکوورەوە بۆ سەقز، لە ڕۆژهەڵاتەوە بۆ سنە و لە باشوورەوە بۆ نۆتشە لە پارێزگای کرماشان ڕێگەی هەیە. مەریوان لە ڕۆژاوا تەنیا 16 کیلۆمەتر لە سنووری باشماخەوە کە لە خاڵە سنووری سەرەکیەکانی هەرێمی کوردستانی عێراقە دوورە. نزیکبوون بە گۆلی زرێبار و ناوچەی هەورامان کە دوو ناوچەی گەشتیارین بوونەتە هۆی بەناوبانگ بوونی ئەم شارۆچکە. زۆر کەس مەریوان بە سنووری باشماخ و گۆلی زرێبارەوە دەناسن، بەڵام لە پەنای ئەمانەدا نابێت لە دەشت و زەوی بە بڕشت و سەرچاوە ئاویەکانی ئەم شارۆچکە کە ئەگەر پاڵپشتی بکرێن مەریوان وەک شوێنێکی بەهێز بۆ کشتوکاڵ دەرئەخەن غافڵ بین.